إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وزد وبارك على سيدنا محمد وعلى آله وصحابته أجمعين. برایانی بەڕێز و خۆشەویست، لە تەفسیرەکەمانە بۆ سوورەتی ئەلبەقەرە گەشتینە ئایەتی 231. خوای پەروەردگار ئەفەرمێ: وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. كورتي آياتك بكردي خوای تعالی پاش باس کردنی طلاق و ئێمە هەی لەناو بابەتەکانی تەلاقە ئەم ئاەتانی کە خەریکین ئێستا باسیەکەین، ئەفەرمێ ئەگەر ژنەکانتان تەلاقدا، ئەگەر ژنتان تەلاقدا، ژنەکانتان نزیک بوونەوە لەوەی عیددەی تەواو بێت، دیارە تەلاقی یەکەم و تەلاقی دووەم، چونکە لە تەلاقی یەکەمە عیددەکە یعنی ڕیجعیە و تو ئەتوانی ژنەکەت بگەڕێنیتەوە، لە تەلاقی یەکەمە. دیارە تەلاقی یەکەم عیددەکەی بریتیە لە 3 قوڕە کە ئەیدەی ئەگەر طبعا ئەگەر خێزانەکەت خێزان هین بێ، یعنی بکەوێتە سوڕی مانگانە، ئەگەر حاملە بێ بەدانانی حملەکەی، ئەگەریش لە سوڕی مانگانە تێپەڕی کرد بێ 3 مانگ. لە تەلاقی یەکەمە ئەگەر تەلاقتدا، هەروەها ئەگەر لە تەلاقی دووەمیشە تەلاقتدا، پێش ئەوەی عیددەکەی تەواو بێ بڕیار بدە یا دەستی پێوە بگرە و ڕجوعی بکە و بە جوانی و بەو شێوەی خوا دایناوە معاملەی لەگەڵا بکە بمعروف، فأمسكوهن بمعروف، یعنی ئەمە جەخت لەسەرەوە کاتۆ کە بە جوانی معاملە لەگەڵ ژنەکەت بکەی ئەگەر گەڕانتەوە، یعنی بە نیەتی چاک معاملە، چاک هەڵس و کەوتکردن، یعنی بیگێڕیتەوە ڕجوعی بکەی، ئەو یان بڕیار بدە بێڵە عیددەکەی تێپەڕ ببێ و دەستی لێبەر بدە و وسرحوهن أو سرحوهن بمعروف، یعنی بە جوانی لێویشە بە جوانی، یعنی ئەگەر دەستت لێبەردا هەر بەو شێوە دەستی لێبەردە کە شەریعەت داوای کردووە و بەو شێوەی کە خوا پێی خۆشە و بە جوانترین شێوە. ولا تمسكوهن ضرارا لتعتدوا، ئەفەرمێ قەت نەکەن دەست بگرنە ژنەکانتان، یعنی ڕجوعەکە بگەڕێنەوە جارێکی تر، یعنی تەلاقت بگەڕێنیتەوە، بەڵام مەبەستت ئەوە بێ زەرەر لە ژنەکەت بدەی، يعني لتمسكوهن، يعني ولا تمسكوهن ضرارا لتعتدوا. يعني شون لتعتدوا؟ يعني بشيويك توج نكت قرين توا طلاقك الدابة لام بيشو يعدك توا بيعي قري توا كقران توا أم جاء تعداي اللي أكي علي طلاق نادم تاوك أو أنا يعني أتوي زختي لي بكي ماريكت بدا توا كبي الدعوة يعني حرشون بيخيت موقفك وكناتشار بي بلاي كاكا أو أنا في أدم بس رزقارم بي. لا حول ولا قوة إلا بالله. تعتدوا يعني وياك السنوركان إخوة ببزيني وظلم بكي. ومن يفعل ذلك إخوة بناما بدا هركسي أو أن إيماني ضعيف به أم ظلم بك، يعني أم كاربك، فقد ظلم نفسه، والله ظلمي لأخوي كردوا، تعداي لأخوي كردوا. من زور جار باسي أواكا ماليم هندي مسلمان كاتي بي ألي كاكا يعني أما الظلمة كما وسا تخوة ما وسا خوزقايا ظلم هل أو بيوان من أي كم أما كي ظلمة، يعني مثلا بري باري باوكي برايكي خواردو ولا ورسا يبا خوشكا كي نداوا چی کردووە ما وسا ما كي ظلمة خەڵکەیە پیاوە کوژێ خەڵکەیە چیەکە من زۆر جار ئەڵێم کاکە تۆ ئەمڕۆ دەسڵاتت بەسەر ژنەکەتا هەیە ظڵمی لێەکەی،
بەیانی ئەگەر قایمقام بی زوڵم لە شارێکەکەی، ئەگەر محافظ بی زوڵم لە محافظەیەکەکەی، ئەگەر سبەی وەزیر بی وەزارەتێک تێکەدەی، ئەگەر سەرۆکی وڵاتێکیش بی تۆ وڵاتێک ئەشکەنجە ئەدەی، ستەم لە یەک وڵاتەکەی. ئەمڕۆ تۆ دەسڵاتت نییە بەسەر ژنەکەتە دەسڵات تێ، بۆیە هەر ئەوەنە زوڵمەکەی. زوڵم هەر زوڵمە براینە. چۆن خێر هەر خێرە بە پێی شخصەکە ئەگۆڕێ. کابرایەک لە زەمان پێغەمبەر صلی الله علیه وسلم لە کاتی خێر کۆکردنەوەی خێرە ئەبوو بەکر هەموو ماڵەکەی دێنێ، یعنی هەموو سەروەت و سامانەکەی دێنێ، کابرا قاپێک خورما دێنێ. منافقەکان گاڵتەی پێکەن، بەڵام قاپە خورماکەی ئەو لە ماڵە تەنیا قاپێ خورمای هەیە ئەیهێنێ. ئەبوو بەکریش چی پارەی هەیە ئەیهێنێ وەکو یەکوان. لەوانێت و عجایب بڵێ وەکو یەکوان. بۆیە وەکو یەکوان؟ چونکە ئەم ئەوەی کە هەیەی تەنها قاپێ خورمایە ئەیهێنێ. ئەبوو بەکریش مەثەلەن بۆ نمونە 100 دیناری هەیە ئاڵتونی، هەر ئەوەی هەیە ئەیهێنێ. ئەم هەموو ماڵەکە هێنا، ئەوش هەموو ماڵەکە هێنا. ئەیوانی برا زوڵمیش وایە. تۆ زوڵم لە شخصێکەکەی کە دەسڵاتە بەسەر شخصێکە هەیە، بە هەمان شێوە کابرا زوڵم لە وڵاتێکە کە دەسڵاتی بەسەر وڵاتێکە هەیە. یعنی بۆیە نابێ ئینسانی مسلمان زوڵم کە. فقط ظلم نفسه. هەر کەسێ ئاوا بێ ژنەکەی بگەڕێنێتەوە لەبەرەوەی ئەیگەڕێنێتەوە تا زەختی لێ بکە ئەو داوای تەلاق بکە، کە داوای تەلاقی کرد مەجبور خولعەکە. خولع ئەو کاتە داوای مارەیەکە تەکەی لە مەحکەمە، وەڵام من ئەوە پارەم سەرف کردو و ئەوەم ئەوەم هەنێ کەسێ لەوەیشی زیاتر داوێت ژنەکەی داوای ئەکات، هەنێ کەسێ داوای زیاتر ئەکا. بۆیە هەندێ مەذهبەکان بە حرام ێزانن پیاو لە خولع داوای زیاتر بکە، ئەڵێن لە سنووری مارەیەکەی خۆت زیاتر نابێت داوای بکە. ئەگینا خەڵکێ داوای دەفتەرەکە، دوو دەفتەرەکە، سێ دەفتەرەکە. وەپەنەما جا ئەمجا خوای تەعالی ئەمان ترسێنێ. الله فەرمی ولا تتخذوا آيات الله هزوا. ئاەتەکانی خوا مەکەن بە گاڵتە و لەعب. خوای تەعالی نیکاحی داناوە، تۆ گاڵتەی پێکەی، تەلاقی داناوە، تۆ بەکاری دێری بۆ گاڵتە بازی و گاڵتە جاری خۆت. ئەحکامە شەرعیەکانی داناوە خوای تەعالی بۆ تەنظیمی حیات و ڕێخستنی ژیان بە جوانترین شێوە، تۆ بەکاری دێنی بۆ یاریکردن. ولا تتخذوا آيات الله هزوا. ضميرت بێ ئەی ئیماندار ئاەتەکانی خوا مەکە بە گاڵتە جاری. نعوذ بالله. خوا پەنامان. واذكروا نعمة الله عليكم. بیر لە نیعمەتەکانی خوا بکەنەوە بەسەرتانە، کە نیعمەتەکانی خوا ئەوەندە زۆرە بەسەرتانەوە، بیری لێ بکەنەوە. یەک تۆز تێ بفکرە ئەو هەموو نیعمەتەی خوا بەسەرتەوە، یەک تۆز بیری لێ بکەرەوە. گەورەترینشان نیعمەتی ئیسلامە. براین ئێمە تەماشاکە خەڵکە لە نیعمەتی ئیسلام بێ بەشە چی ژیانێکی، ئەوە هیچ ژیانی قیامەتی لەدەستداوە. لە دنیاش هاوڕێی سەگا، ژیانی لێ سەگا باتە سەر. متمانەی بە یەک کەس نییە. کاتێ پرسیاری لێکەن ئەڵێن باشە تۆ بۆ سەگت کردوتە هاوڕێی خۆت؟ ئەی وەڵڵاهی پیاوم زۆر تاقی کردوتەوە، هەر هەمووی وەفای سەگێکیان نییە. ڕاستەکەم پیاوێک ئەگەر خوا نەناسی، ئەگەر پەروەردەی جادە بێ و پەروەردەی بێدینی بێ و هیچ نیزام و بەرنامەیەکی نەبێ، وەڵێ بەتەکید ڕاستەکەم. بۆیە خوای تەعالی فەرمێ واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب. ئەم کتابە پیرۆزە، ئەم کتابە مبارەکە کە خێری دنیا و دینی تایە بۆتان، دنیاتان ئەڕازێنێتەوە ئەگەر بێت و ئیلتزامی پێوە بکەن کا بە بەهەشت بۆتان و بەهەشتیشتان پێبەخشێ لە قیامەتە. وما أنزل عليكم من الكتاب طبعا هو قرآن والحكمة جێبەجێکردنی قورآنە لەسەر زمانی رسول الله صلى الله عليه وسلم. يعظكم به. خوا ئامۆژگاریتانەکە مسلمانان، ئامۆژگاریتانەکە لە خوا بترسن. خوا دەسڵاتی داوەتە تۆ تەلاق لە ژێردەستی توا بێ، معنایەوە نییە تۆ فیرعون بە، معنایەوە نییە تۆ فیرعون بە، بەڵکو تۆ مسلمان بە، تۆ پیاو بە، تۆ مرد بە، تۆ زاڵم و ستەمکار مەبە. واتقوا الله. لە هەموو شوێنێکە خوامان ترسێنێ بە وشەیە. واتقوا الله. خۆ پارێز بن.
لە تووڕەیی خوا خۆتان پارێزن. لە تووڕەیی خوا خۆتان پارێزن یعنی چی؟ یعنی نافەرمانیەکانی خوا، نافەرمانی خوا مەکە، فەرمانەکانی خوا پشتگوێ مەخە و گاڵتەی پێ مەکە و هەروەها ئەمرەکانی خوای جێبەجێ بکە. واعلموا أن الله بكل شيء عليم. وانەزانی خوا بێ ئاگایە لەو کارانەی کایکەی بەخوا لە هەموو شتێ لە خطوراتی ناو دڵتیش علیم بذاتی الصدور. خوای تعالی ئازانێ دڵت چی تایە. أقرب إليكم من حبل الوريد، لە ڕەگی بنارگوێت لێوە نزیکترە، لێتۆ نزیکترە و نەزانی لە دەست خوا دەرەچیت. نعوذ بالله، خوا پەنامان بدە. بەڕێزان طبعا ئەم ئاەتە کە عەرزم کردن بڕێک سوودی لێ وەرەگرین، هەر ئاەتێک و هەندێک سوودەکانی باسەکەین إن شاء الله تعالى کە شەرحەکەن. یەکەم لا يحل للمطلق أن يراجع امرأته من أجل أن يضر بها ويظلمها حتى تخالعه بمال. حرام أبو مسلمان كزخد لجنكي بكا وناچاری بكا خلع بكا تاوكو باري لێ وەرگری. دوهم حرامە گاڵتە کردن بە ئاەتەکانی خوا یا یاری کردن بە ئەحکامەکانی شەریعەتی ئیسلام. تۆ خۆت ئەزانی درۆوەکەی، خۆت ئەزانی ڕاست ناکەی، تۆ هەر ڕۆی خۆ واش لەرەخی کە تۆ لەسەر شەرعەتی. لە جێبەجێکردن یا ئەبێ ئینسانێکی ئەبێ صادق بی، چۆن باوەڕت پێ هێناوە ئاواش تەطبیقی بکە. سێم ئینسان پێویستە لەسەری دائما بیر کاتەوە لەو نیعمەتانی کە خوا پێی بەخشیوە، زۆر بیری لێ بکاتەوە، چونکە ئەو نیعمەتانی خوا پێی بەخشیوە بەڕاستی پێویستی بە شکر بۆی خوا زیادی کە. شکر بە زمان، شکر بە کردەوەکان. پێویستە لەسەر چوارەم پێویستە لەسەر ئینسانی مسلمان لە خوا بترسێ و لە نافەرمانەکانی خوا خۆی بپارێزێ لە سڕ و ئاشکرایە، یعنی لە نهێنی و ئاشکرایە، سر و علەنە. پێویستە لەسەر ئێمە مراقبەی خوا بکەین و هەست بە مراقبەی خوا و چاودێری خوا بکەین لە هەموو کاتەکانی ژیانمانە، چونکە خوای تعالی علیمە و زانایە بە هەموو کارێک. ئەچینە سەر ئاەتی 232 هەر باسی تەلاقە، بەڵام ئەمجا بڕێتر ئەحکامی تەلاق. وإذا طلقتم النساء، ئەگەر ژنتان تەلاقدا، فبلغن أجلهن، هەر هەمان ئەینە، بەڵام ئەم ئەجلهن لەگەڵ ئەجلهنەکەی پێشوا جیاوازە. ئەو ئەجلهن یعنی کاتی ئەوە هاتووە کە عیدەکەی تەواو بێ، بەس ئەم ئەجلهن لەیلە ئەمەی دووهەم مەقسەدی ئەوەیە کاتەکە تەواو بوو، عیدەکە تەواو بوو. ئەگەر ژنتان تەلاقدا ئەجلی کۆتایی پێ هات، لا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف، ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر ذلك أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون. لسردمي پیغمبر صلى الله عليه وسلم معقلی کوڕی یەسار ئەصحابەی پیغمبر صلى الله عليه وسلم خوشکێکی دابووە ئەبول بەداح، خوشکێکی خۆی دابووە ئەبول بەداح. ئەبول بەداحیش دیارە ژن و پیاو کێشارە بێ ئەمانە خۆی پێ ناگیرێ و تەلاقێکە خوا، ژنەکەی تەلاقەدا، عدەی نەیگەڕانەوە هەتاوەکو عدەی تەواو بوو. عدەی تەواو بوو بەینونەی سوغرا ڕۆدا، یعنی ئەو بەینونە یعنی تر بۆی نییە دوای ئەو عیدەیە بۆی نییە بیگەڕێتەوە، یعنی بە لەفزێک بێژێ ئەوە من گەڕانمەوە، بەڵکو ئەو ژنەوێتە خاوەنی خۆی، یعنی ئەو ژنە ئەتوانێ شووی پێ نەکاتەوە، ئەم ئەتوانێ داوای کاتەوە، وەل داواکەرانە داوای کاتەوە، پێیاندا ئەهلەن وەسەهلەن، پێیان نەدا ئەو ژنە ئیتر حوڕە، توانێ شوو کاتەیەکێکی تر. بەڵام ئەشتوانێ بێتەوە چونکە دوو تەلاقی ماوە، ئەتوانێ شووی پێ بکاتەوە. ئەمە پێوترێ بەینونەی سوغرا. بەینونەی کوبرا ئەوەیە کە دوای تەلاقی سێم تێ و ئیتر گەڕانەوەی نییە، ئیتر گەڕانەوەی نییە. ئەبول بەداح تەلاقی دا و عیدەکەی تەواو بوو، بەینونەی سوغرا ڕوویدا بوو، بەینونەی سوغرا ڕوویدا بوو، ژن بۆ خاوەنی خۆی خەڵکات نەداوای، دیارە ئافرەتێکی ڕێک و پێک بۆمانە، خەڵکات نەداوای. ئەبول بەداحیش دوای بیرکردنەوە ئەمانە زۆر بیری کردەوە، هەستی کرد هەڵەیەکی زۆر گەورەی کردووە، بۆ بڕیاریدا ئەویش بڕاتە داوای.
كتشوى داواي معقل شيت بو ما يبيست كتشوى داواي معقل زور عجائب يعني شرم ناكي ابو البداح من خوش كم دا بيت كرت ببياوت حسابي بياوم بو كردي تو روي طلاق داو إهانة ما نتكردو إيسا عيب لخوت ناكي دوباره هاتو تتداواي أتواني دوباره بيتي بدمو قسم بخوا بچاو نايبين جاري كتر قسم بخوا بيتي نادمو طبعا دارا أبو البداح بياوكي إيمان دار بو مانو تتلاي بيغمري خواه صلى الله عليه وسلم حالي خوي باسكاو بيغمري خواه شي بيناك شي بكات يعني موقفك قرصة وانية خواهي پروردگار خوي لموضوعك تدخلك أم آية دابزي لسلام موضوعها خواهي تعالى فرمي أجر جنكانتان طلاق داو أجر جنتان طلاق داو أجلي توابو روكاتا كسكاري جن أفرمي منعيان مكن كوا شوب كنوا ميرديك مكانيان أجر بيك رازي بونو زانيتان بيكو أيان كري تو بيان كردو پشیمان بونتو هاتنت خويانا آقاتان ليبي ذلك يوعظ دوباره فرمي آقاتان ليبي خواهي تعالى آموشگاری تانكا وبو خوشتان الله آموشگاری خواور بقرن من كان منكم يؤمن بالله واليوم الآخر آموشگاری بو كيه بو أهل إيمانه تو إيمان دارني دي خوا آموشگاری تكا بيت الله بير خوتا منعي مكة طبعا معقل شون منعك لكاتك أخوات واب فرمي نايكات ذلكم بلام خواهي تعالى واسر زنشتك أبوي هيشترن عليه ذلكم أزكى لكم أما باشتر وباكتر بويه وأطهر بو شكو برينا أو جنوب يا ود الله لا يك ما دام بيك راضي بونا ومعنى هذا لا يك ووسل يعني ايش ليك درجوا وحزن ليك شنو مير ديك بون شنو مير بري فرده هي نامي لبينا ودلشان لا يك به شو كاته هر كسي كي تريش احتمال يضل لا يبيعوك اجر لاخوانا ترسل دواني كل شيء خيانه تشبي او غلطه معك ما دام اوان بيك رازين وضل انا لا يك او باشترى كبيديتو مير داك اخوي ما او انيكا والله يعلم وأنتم لا تعلمون أو إخوة أيزاني إيوة نايزان خواشتي لك أزاني إيوة نايزان الله أكبر طبعا شريعتي إخوة لكيو شريعتي قصي مروفيك لكيو تخطيتي إخوة بلانا كان إخوة پروردگار لكيو إيما لكيو إيما اشتكان إيما عقل من قاصرة شون تشاومان أو ديوارا نبيني شون قيمان حديكي إيبو بيستن بخوا عقلش من هرواية بلام خواهي پروردگار چون هموشتك أبيني وسنوري نيا وهروها هموشتكش أبيسي وأزاني هيش سنوريك لبردم نيا دي خواهي پروردگار علمكي وزانستكي وكو زانستو علمكي منيا لبرو السنوري نيا أو إخوة عيزانتون عيزاني والله يعلم وأنتم لا تعلمون لبرو أغاتان لخوتان به وريابن شتيك نكن كخوابي ناخوشة طبعا مش أول معناه كيتي أو كإنسان منعي كسيك نكا كما دام ما دوكس يعني يبقى يكتب الريكو بيكي منع عن مكة بتايبت أجر جنومير ديك بونو كشيء بو بلا بيان بو ما يطلق بلام دا تو بيان كردو بشمان بونو أما للاي هندي لزانايان عليه أما معناه أويا ك باوكو أمانة ولايات يعني هي بسر جنا حتى بابي وجن يجبه چونکە خوار ڕووەکاتە کە سوکاری ژنەکە ئەڵێ منعی مەکەن ئەگەر وانە بواە مەثەلەن خوای تەعالا ڕوویەکەدا ژنەکە خۆی ئەوی بۆ تێشووی پێ بکەیتەوە معناوە وەلی دەور ئەبینێەوە ئەوترێ لا ئەو حەدیثەکە ئەڵێ لا نکاح إلا بوەلی ئەمە تەئید يعني ئەو هیناکە وەکو بڵێ ئەو حکماکە بەڵام ئەمە ئەتوانرێت يعني ئەتوانرێت ئەوانەیە کە ئەڵێن يعني وەلیش لێرە زۆرین ئەتوان وەڵامی ئەمەش بدەنەوە ئەم ڕەیە بلين أمر رأيه أو ناقيني خواهي تعالى كاتي أفرميه أول يوم براكب بو مانع خواه بيه أفرميه وامكه
يا باوكەکە بێتە مانع بەس ئەگەر نەبێتە مانع ئەو يعني ئەگەر ئەو ژناگەر لە خۆیەوە بیکە لەو چێ بیکوژن لەوە چێ بیکوژن و ئەوەش نابێت يعني ترى المهم موضوع قسەی تایە يعني قسەی تری تایە. سێم ئیسفادەکە ئیکەین ئێمە ئەوەیە کە مەوعیزەت و ئامۆژگاری ئیسفادەی بۆ ئیماندار هەیە. فذكر إن الذكرى تنفع المؤمن. ئامۆژگاری بکە یادەوەری مسلمانان بخەرەوە بەڕاستی ئیمانداران ئیسفادە لە ذیکراکەن. جا بۆیە خوای تعالی فەرمێ ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر. ئەوەی کە ئیماندارە ئیسفادە لەم قسە ناکە. سێیەم چوارەم جێبەجێکردنی ئەوامری خوا و پێغەمبەرەکەی خوا صلی الله عليه وسلم خێری دین و دنیاتی تایە. بەخوا بۆ دنیای چاکە بۆ قیامەتی چاکە ئەوەی خوا ئەیزانێ ئێوە نایزانە. ئەمە ئاەتی 232. ئاەتی 233 باسی ئەحکام هەندێک ئەحکامی ترمان بۆکە ئەویش هەر پەیوەندی بە تەلاقەوەیە بەس شتی ترە پەیوەندی بەڕاستەوخۆی ژن و مێردەکەەوە نیشت بە کەسێکە لە نێوانی ژن و مێردەکەیە ئەویش مناڵەکانە يعني لەبێنی ژن و مێردا شتێکی تر هەیە کە مناڵە کەسێکی تر هەیە. والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف لا تكلف نفس إلا وسعها لا تضار والدة بولدها لا تكلف نفس إلا وسعها لا تضار والدة بولدها ولا مولود له بولده وعلى الوارث مثل ذلك فإن أراد فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف واتقوا الله واعلموا أن الله بما تعملون بصير. خوش يسكانم خوای تعالی فەرمێ دایکان ئەولاترن کەوا مناڵەکانی خۆیان شیر بدەن. ئەگەر ژنەکەت تەلاقدا مناڵێکت لێی بوو مناڵەکەت شیرە خۆر بوو ئەو ئەولاترە کەوا شیری مناڵەکەی خۆی بدە. دایک ئەولاترە. بۆیە والوالدات يرضعن أولادهن ئەوان شیر ئەدەن بە مناڵەکانیان بەڵام چەندێک 2 ساڵ حولەینی کامیلەین. بۆیە باش وایە مناڵ ئەگەر دایک شیری بدە 2 ساڵ بیدە بۆ ئەوەی تەواو سوود بە مناڵەکە بگەێنێ. لمن أراد أن يتم الرضاعة طبعا بۆ ئەو کەس ژنانەیە کە بیانەوێت يعني بە جوانی يعني ڕضاعەکان بە جوانی بکەن 2 ساڵە. ئەگەر يعني کەسێک پێش ئەوەش بیبڕێتەوە ئەتوانێت بیبڕێتەوە بەڵام ئەسڵ وایە 2 ساڵ بێ. لێرە زۆر جار ئەو پرسیارە لە منە کرێما مۆساتوانی پێش 2 ساڵ بیبڕیتەوە لە شیر بەڵێ. خوای تعالی فەرمێ لمن أراد أن يتم الرضاعة ئەگەر کەسێک نەیویستەوە بکە ئەتوانێتەوە. ئەگەر مناڵەکە شتی تر بخوا هیچ مشکلەیەکی نییە. وعلى المولود له رزقهن وكسوتهن ئەو کەسەی کە مناڵەکەی بۆ ئەبێ يعني پیاو ئەلێرە ڕوەکاتە پیاو خوای تعالی مولودی له کێیە پیاوە پێویستە ژنەکەی تەلاق داوانیە پێویستە چی بدات ڕزقی يعني نەفەقەی بکە لە خواردن و پارە و ئەمانە و جلوبەرگیش وكسوتهن يعني نەفەقەی بدە بالمعروف ئەبێ بە جوانی بیکە يعني بالمعروف لێرە بۆ بالمعروف خۆ نابێت تۆ بە شێوەیە بیکەی بۆ نمونە تۆ دراوسەکانت ئەو خەڵکەی دەوروبەرت چۆن ئەژێت تۆشە پێ ئاوابی خۆ ناکرێت تۆ وەتەنیا خۆت جاکەیتەوە مەسەلەن نەفەقەیەکی بدەی بەس بژێ و مەمرە خەڵک چۆن ئەژێت توش ئەبێ ئاوا بکەی ئەگەر هەت بێ لا تكلف نفس إلا وسعها ويخوای تعالی فەرمێ بە پێی وسعی خۆت خوای گەورە تەکلیف دەکات. طبعا ئەم ئیشانە هەمووی حاکم ئێستا جێبەجێیەکە حاکم لیجە دانا دیاریەکە زانم چەندێکم پیاوە توانای هەیەەوە پێی تواناکەی خۆی ئەبێ نەفەقە بدە. لێرە خوای تعالی ئامۆژگاری من و تۆ ئێوە و حاکم و هەموو کەسێکەکە ئاگات لێبێ ئەی حاکم لا تضار والدة بولدها
نەکا بڕۆی زەرەر بدەی لە باوکەکە لەبەر خاتری ئەو مناڵە چیە با مناڵێتی توش بڕۆی زەرەر لێ بدەی زیاد لە حەد و لە تەکلیفی خۆی لەسەر پیاوەکە حەساو بکرێ یعنی لە سنوور تێپەڕ بکە شتوانەکەی بە هەمان شێوەیش ولا مولود له یەکەمیان عفوا خوای تعالی نەکات یەکەم جا لا تضار والدة بولدها یەکەم جا ژنەکە یەکەم جا نابێ زەرەر بدرێ ژنەکە و تعدای لێ بکرێ و نەفەقەکە وەکو پێویست نەبێ و هەروەها نابێتیش لەولاوە زەرەر بدرێ لە کێ لە پیاوەکەش ئەبێ هاوسەنگی بپارێزرێ پیاوەکە بە پێی توانای خۆی نەفەقە بدا ژنەکەش حەقی خۆی پێ بدرێ وەکو پێویست باش وعلى الوارث مثل ذلك أم وارثة على الوارث مثل ذلك وطبعا خلافي كايومانا أرجح أويا أجر أو مناڵە وەرەسەیەکی بۆ مایەوە لە وەرەسەکەی خۆی باوکی مرد مەسەرەن لە وەرەسەکەی خۆی بۆی سەرفەکرێ بەڵام بە شێوەیەکی ڕێکوپێک بێ زیاڕەوی ئەدرێ بە دایکەکەی یعنی بۆ نمونە ئێستا بە تۆزی ڕۆنتر قسە بکەین پیاوێک مرد ژنی هەیە و مناڵێکیش هەیە مناڵەکە دووجان بۆ ئەمجا مناڵەکە بێ دوای بردنی باوکەکەی یا مناڵەکە شیرەخۆرە و حالە تازەیە سەرەتایە طبعا کە وەرەسە تەوزیعکرێ ئەم وەرەسە بەرکیەکەوێ بەر دایک و باوکی ئەگەر دایک و باوکی ما بێ دایکی ماوکی پیاوەکە ئەکەوێ بەر ژنەکە ئەکەوێ بەر مناڵەکانی ئەکەوێ باش ئایا ئەو ژنە لە بەشە وەرەسەی خۆی سەرفەکە بۆ ئەو مناڵەکە پەروەردەیەکە یا لەو بەشەی کە بۆی ماوەتەوە لە وەرەسەکە ئەتوانێ پارەکەی خۆی دانا و سەرفی نەکە و حەق شەرعی خۆشێتی لەو بەشە وەرەسەی کە ماوەتەوە بۆی نەفەقە و تەرتیباتی خۆیشی هی خۆیشی نەکەرین مناڵەکە هی خۆی چکە ئەو مناڵە بەخاوەنەکە لەبەرەوە ماوەتەوە معلومة؟ فإن أرادا فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما أجر أو هنا بابلين أو جنو بياوا باش مشاورة ویستیان ئەو مناڵە لە هین بکەنەوە لە شیر بکەنەوە و کۆتایی پێبێرن گوناحبار نابن هیچ گوناحێکیان لەسەر نییە ئەگەر ئەوە بکەن و ژنەکە بڕاتە حاڵی خۆی بۆ شووە کات چێکات و کوڕەکە تەسلیم بە یەکێکی تر بکرێ یا کچەکە مناڵەکە تەسلیم بە یەکێکی تر بکرێ طبعا بە یەکێکی تر ئەولاترین و نزیکترین کەس ئەوەیە کە پوری بێت ئەگەر هەبێ کەسێک بێ کە مناڵەی خۆش بێ تعدای لێ نەکات حەقی بدە وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف أجر ويستانش مناڵەکانتان لە ماڵی ئەو ژنا گەورە بێ ئەو ژنە شوونەکە طبعا حەقی شەرعی ئەوە نامێنێ ئەو ژنە وەکو حەقی شەرعی وەکو لایەنی شەرعی ئەو ژنە ئەگەر داوای کرد یعنی ژن ئەگەر داوا بکە دوای تەلاق دانیش مناڵەکە لە ماڵی خۆیان پەروەردە ببێ بۆی هەیە طبعا بەپێی لەما خلافن تاکەی بۆی هەیە هەنێکەڵێن تا 8 ساڵان بۆی هەیە هەنێکەڵێن حتا وەکو تەمەنی ئەگاتە بالغ بوون دوای ئەوە خۆی یا دایکە لە بژێرە باوکی یعنی حتا بالغ بوون بۆی هەیە لای دایکی بێ ئەگەر دایکی شوونەکە حتا بالغ بوون بۆی هەیە لای دایکی بێ ئەگەر دایکی شوونەکە بەڵام ئەگەر شووی کرد ئیتر لێ وەرەگیرێتەوە خۆ ناکرێ بڕاتە لای ئەم مناڵە لای کەسێکی تر گەورە بێ واضحة وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف طبعا لهمو كاتيكا أبي بياوكا نفقة بدا لهمو كاتيكا نفقي بجنكو نفقي من على كانش واتقوا الله ولخوا بترسن دوبارة أما تأكيد يكاتو خوتان بباريزن واعلموا أن الله بما تعملون بصير تأكيد بن كخواي تعالى حرشي أكن آقاي ليتي أي شي بينيت ولا قلطانة
وحيت لا هینی خوا دەرناچێ لە سنووری علمی خوا دەرناچێ و بەدەر نییە. تایرەوە بزانم من لە لاپەڕەتەوە هوانە سراحەتێک بکەین.